بەلێ برا. ئەز ناوم قادر نادرە لە سوید بەلێ تەلەفۆن برا. دەکەم بەلێ پرسیارەکمان کاک قادر هەبوو برا. بەلێ برا گیان. هۆی چی ئەو زیندانیانە نابەنەوە محەتەی هەولێرێ یعنی ئەوانە دوو مانگە حکوم دراینە چێ؟ ئەو پێنج زیندانیەی بادینان ئەتو دەزانی چیە تۆ دایمە فێر بووی لە لایڤی باسی من دەکەی ئێستاش پرسیار لە من ئەی دەکەی. جا چیە لۆ قابلە تو بەس پرسەکی باڵای حکومەتی کو بەعست ناکرێ ئەمە بەعسی خزمەتکاری ئەو وڵاتەیمە ئێ ئێ مادەم حەز ئێوەش ناکەم درۆ پرسیار بکەی درۆی چ حەز کرا ناکەم بوختان بکەی تا ئەو دەنگە ئەتۆ دەلێ تەزیل دەکەم 400 ها ئەو دەنگە کورە تەزیل تەسجیلی کە ئێ تەسجیلی کە ئەتو سەد جار گوتیتی هەندە 3000 بەڵتەچی هەیە ئەرێ وەڵا نازانم وەت چییە گۆتیە بە کورە مەبدەئم دانیش وەت ئەگەر گۆتیە ڕابفکریە چییە ئەوە چییە تۆ لەوێ ئەی کێ ئەوانەی ئەوانەی بارەگا دەسوتێنن ئەوانەی تاقیق خەڵک دەکەن بەهەرحاڵ ئێستا ئەوە کێشەک نییە با نەچینە سەر ئەو کورە دە باسە بڕۆ دای ئەتۆ هار بووی ئەتۆ هار بووی لەسەر لاهوری چ عیلاقم بە لاهوراوانە دە هار بووم کاکە ئەوە عاشق من دەوێرم برێم تەواو نەفرەت لە لاهوری بەس تو دەوێری برێی نەفرەت لە کورە مەسروری ئەتۆ کورە من نەفرەت لە ئاژەلیش ناکەم تۆ شەرم ناکەی نەفرەت لە خەڵک بکەی ئەی کورە چۆن یەکێک عەیبە ئا تۆ لە وڵاتێکی دیموکراسی دەژی تۆ لە وڵاتێک دەژی پڕی دیموکراتیەتە بۆ خۆت لەوێ نانی سۆشیال ئەی کێ ئەو وەردەگری خەڵک تۆ کورە شەرم وا ناکەی جنێو بدەی تۆ عەیب ناکەی جنێو بدەی ئێستا کێ وەڵای من جنێو بە ئاژەلیش نادەم کورە بابە تو تۆ خەڵک شەرم تیرۆر دەکەی ناکەی کاکە ئێستا تە گومانە لەسەرێ چەندین تاوانت کردیە ئەتو چ قسەی بریقەدار دەکەی چێ نەزانی ئەتۆ ماندێلای ئەتو یەک ئەتو یەک دەلیلم بۆ بێنە کە ئەی کێ کەسێکی ئەو تیرۆر خەڵکەی لە کردووە زیندان دەگری و دەک ئەزیەت وەڵای دەدا داعشم تیرۆر کردووە اهلا وسهلا دوژمنی کوردستانم تیرۆر کردووە اهلا ئەی وسهلا کێ ئەو خەڵکەی بەس ئەزیەت دەلیلێک دەدا بینە نا نا کێ ئەو خەڵکەی عەیبە ئەزیەت دەد عەیب یەک دەقە کێ ئەو خەڵکەی لە زیندان ئەزیەت دەدا ها ئەو تۆ خەڵک دەلیلی چی بینە ئەوجا من دەلیلی ڤیدیۆت لە چێ لۆ بینم کورە من من خزمەتکاری ئەو وڵاتەیمە من خزمەتکاری مەسعود بارزانی و ڕێبازەکەیمە بکوژرێم نەکوژرێم من ئەی کێ ئەو خزمەتکاری سەردەشتی پێناوی تیرۆر کرد پێشمەرگەیەکم. کێ سەردەشتی تیرۆر کرد کاکە سە پرسیارەکە لێکەن واز بینە لەو حکایەتە مێشەی کورە دە بەسە تێدەگەی بەسە فشە فشی بەسە بکە ئەتو ئەو بۆ خۆت پلە دانیشە تۆ لە وڵاتێکی نانی سۆشیال وەردەگری لەوێ لە پشت باشە لاپتۆپێک شەرم دانیشتی ناکەی لە خۆت بەو نانی عومرەوە نا درۆی دەکەی کە ئەمن لە سۆسیالم شەرم لە خۆت ناکەی تۆ شەرم لە خۆت ناکەی دەلێ تیرۆری خەڵک دەکەی ئەرێ وەڵا ئەم تۆ قەت دڵنیام عەیب لەوەی ناکەی. تۆ بەشەکی لەو سیستەمە ماف ئەوەی ئیڕهابیە ئەو خەڵکەی لە هەولێرێ گیرا و کوژرا چی کێ کردی ئەو کێ خەڵکەی لە کردی تەحقیقی لێ دەکرێ کێ دەکا کورە دە برۆ دای کورە بابە عەیبە بەو دە برۆ زمانەی بۆ قسە خۆت مەکە چاوەکەم کورە عەیبە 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 تو بەسە بەرپرسە عەیب چی ئەمنی ئەو زمانە ئەو زمانە لوسە کورە لە پشت لاپتوپێک دانیشتوی فشە فشتە دە دانیشە بۆ خۆت عەیبە. ئێستا وەرە پەمە برێ وەرە عەیبە ئەنگۆ عەیب لۆ ئەزیەتی ئەو پێنج زیندانیە دەدەن وەکو هەموو عەیبە زیندانەکانی عەیب دنیا عەیبە ها عەیبە قانونە لێرە هەر کەسێ دژی ئەم وڵاتەی بێ سزای خۆ وەردەگرێ بە پێی ئێ قەی یاسا. ناکەن ئەوە دامانە ئەو تاوانەشتان کرد وەکو هەموو تاوانەکانی کە بەس لۆ تەحویلی محەتەیان ناکەن لۆ مەهاجەیان و چی خەڵک نییە ئەمن ئەمن نە دادگامە و نە ئەی مەحکەمەمە ئەتو لە قانونە ئاسایشی لە بڕیارم دەدەێ. ئاسایشی لە ئاسایشی گشتی ئەتو قورئان بەرپرسی و وەڵا ئەم بەرپرسی چمە؟ ئەوەڵا ڕائیدی ئەتۆش نازا ئەتۆ هەر نازانی ئەسڵە من چ لە ئەتو قسمێ تاقیق لە ئەتۆ خەڵک لە دەک دوورەوە چەند کەسێکی چلکاوە خۆرناوی من دێنێ نازانم چی کورە دە عەیبە عەیب بۆ خۆت بۆ تو دانیشە دەتەوێ ماڵی مەسول بی و بابت بەعسیشت نەکرێ لۆ تو چی شعر وەڵایی دەنووسی ئاخر ئەگەر تۆ تو دەزانی چی وەڵای دەزانی چیە ئەگەر تو هەی باست دەکەن ئەگەر تو هیچ نی باست ناکەن. کورە با واز لەو قسە بکە هەموو کەس باس دەکرێ بەس کێ باس دەکرێ سەدامیش باس دەکرا قاعیدەش باس ئاخر دەکرێ دەزانی چیە داعشیش دەزانی چیە باس تۆ دەکرێ. ئەتوو بەس دەتەوێ خۆت بارز کەی بەس دەتەوێ خۆت کورە بارز بابە کەی بارزی چ و عاری کورە چ ئەتوو چاوەکەم من لە کێ ئەوروپامە پێ لە کێ پێنج خۆشترین وە کێ وڵاتم. پێنج وەرەقە بداتە تو بە شەرم تو لەگەل بی ئەتوو باش تو جاشی دەزانی ئەتوو جاش تو ئەتوو جاشی ئەتوو لە جاش. ئەتوو لە ئاسایشی ئەگە بەڵگەکەت هەیە لۆ لەسە من بەدیار نایەخی خۆ لە توو چ. ئەگەر ئەتوو بەڵگەیەکت هەبوو لەس کورە من من قەت سەت ساڵ دیکەش بە زمانی تۆ قسە ناکەم. کورە ئەو زەق کورە تو مندال بازاڕانی قسەی دەکەی مندال بازاڕانی شەرمە شەرم. کاکە کورە دە با واز شەرمە بێنن شەرمە. ئەنگۆ ئەوی ڕەخنەتان لێ کورە دە بگری. بڕۆ دەی ئەو فشە فشەت لە چیە لە پشت لاپتۆپێکی دانیشتی دەنگی خەڵکی تەسجیل دەکەی باسی خەڵکی دەکەی باسی ناموسی خەڵکی دەکەی کورە دە دانیشە. تخوا بە ئەتوو خۆت جدیەت لە و وڵاتێکی بەرپرسێکی ماڵی باڵای باو. پلەت چیە لە ئاسایش تخوا بزانم ئەو ئاستە نزمەت هەیە بەس بزانم. لە قسە کردن. کورە ئەگەر ئاستی من وەکو ئاستی تۆ نزم بێ ڕاست خۆم ئینتحار دەکەم. ئێ وەڵای ئێستا بە سەیارەی بڕۆ ناو بەحری قەندیلی ئێستا بڕۆ ئێستا ئێستا لە چێندەری چێندەر ئاوزێیە بڕۆ بڕۆ خۆت قە ئەوە کە ئێستا ئەمن ئەوەی بڵاو دەکەمەوە با خەڵک عەیبە بڵێتی. عەیب عەیبە حەیا یەعنی ئینسان شەرم دەکاتەوە کەسی وەکو تۆ لەسەر پشتی ئەی لاپتۆپێک براکەم قسەی بۆ دەکەی چمان فشەفشی کردیە دەکەی لاپتۆپی چ تخوا ئەمە لێرە ئەو ئەنفالمان بوختانە بە ئەو جینۆساید بوختانە ئەو ناسا یەک دەقە یەک درۆزنیە دەقە. تا کەی تا کەی کوڕە خەڵک بژی ئەو قڕنی 21 ە 21. ئێ بابە ئەنگۆ بیر بکەنەوە ئەنگۆ دار و بەر تف و نەعلەتتان لێ دەکا. دەژی لە وڵاتێکی دیموکراسی و قادر نادر فشەکەر و نازانم چیدا بڕۆ باشە دای باشە تاقەتی تۆم نییە دوو کتێب بخۆت بخوێنەوە باشە مامۆستا باش تخوا مەعقولە ئەمن تف و باشە نەعلەت برام دەکرێم چاو. یان ئەنگۆ نا.